بەڵێ بەڕێزان، دوای ئەوەی کە ناڕەزایەتیەکی زۆری لێکەوتەوە لەلایەن هاووڵاتیان کە سەگە بێلانەکان هاووڵاتیان بە تایبەتی منداڵان ئازار دەدەن، ئەم لێکەوتەیە بە تایبەتی لە سۆشیال میدیادا دەنگدانەوەی هەبوو، میدیاکانیش بە تایبەتی کوردستان 24 چەندین جار هەواڵی لەم بابەتەی بڵاو کردۆتەوە کە ئەوانەی بوونەتە قوربانی دەستی سەگە بێلانەکان لە کۆڵان و کوچە و شارەکان. دواتر بڕیارێک لەم بارەیەوە درا کە shelter ی تایبەت بۆ سەگە بێلانەکان دابین بکرێت. ئەمڕۆ یەکەم هەڵمەتی ڕاوە سەگ یاخود گرتنی ئەم سەگە بێلانانە دەستی پێکردووە، هەڵمەتەکە یەکەمجار لە دارەتوو دەستی پێکردووە، بۆ مەبەستە گفتوگۆ لەگەڵ بەڕێز ڕەوەند قادر بەڕێوەبەری شارەوانی دارەتوو دەکەین، بەڕێزیان لای ئێمە لە ستۆدیۆی ناوەند میوانە. کاک ڕەوەند بەخێربێیت. سپاس هەر بژیت. ئەم هەڵمەتە چۆنە، چی دەکەن، یەکەم هەنگاو دوای ئەوەی کە سەگەکان وەکو دەڵێی ڕاو کران؟ سڵاو لە جەنابت، سڵاو لە بینەران و بیسەرانی کوردستان 24. هەروەکو جەنابیشت باست کرد ئەمڕۆ هەڵمەتێکمان ڕاگەیاند، دەتوانم بڵێم ئەمڕۆ ئێمە وەکو یەکەم شارەوانی دەستمان بەم هەڵمەتە ڕاکرد، ئەمەش بەرمەبنای کۆبوونەوەی 3/7/2023 ڕێزدار جەنابی پارێزگار کە ئەمڕۆ ڕۆژی شەمەی دیاری کرد بۆ ئەم هەڵمەتە. بە خۆشحاڵی ئێمەش ئەمڕۆ ئەم هەڵمەتەمان ڕاگەیاند لە سنووری ناحیەی دارەتوو بە ئامانجی ئەوەی بتوانین هاوڵاتیان هاوکارمان بن لە کۆکردنەوەی ئەم سەگە بێلانانە لە سنووری شارۆچکەی دارەتوو. گرتنی یاخود ڕاوکردنی ئەم سەگانە چۆن چۆنییە، بە چ شێوازێک، چیان لێدەکەن؟ هەر تەنیا ئەوەیە کە سەگەکان کۆدەکەنەوە یاخود هیچ دەرزییەکی تایبەت لێیان دەدرێت؟ چۆنە؟ چی لە سەگەکان دەکەن؟ ئەوەی لەسەر ئێمە وەکو شارەوانی چەند ڕێگایەک هەیە، وەکو میکانیزمی کارکردنمان cage trap مان هەیە کە وەکو بۆکسێک وەکو قەفەسێک هەیە. باشە. بەڵام ئەمە میکانیزمە و هێشتا بۆمان دیاری نەکراوە، بەڵام ئەمە ڕێگاکانی گرتنیانە کە ئەم قەفەزە بۆ ئەوەیە ئێواران بتوانی لە شوێنە تایبەتەکان، لەو شوێنانەی کە سەگی تێدایە، لەو چۆڵەوانییەکان دابندرێن و خواردنی بۆندار یان گۆشتی لەناو دابندرێت و دواتر ئەو سەگانە بچنە ناوی و بەیانیان تیمەکانی شارەوانی بچن سەردانی ئەو شوێنانە بکەن بزانن ئایا چەند سەگ لەناو تەڵەکان یانی تەڵەیان بۆ دادەنێنەوە. ڕێگایەکی دیکە هەیە BBWPP پێڵەن کە ئەمە لە شێوازی ئەوەیە کە ئەم سەگانەی کە ئاسانن گرتنیان هیچ زەرەرێک و زیانێکیان نییە، وەکو قایشێکە 8 تا 10 مەترێک ئەتوانی لە دوای ڕابکێشی و بە کەسانی ئاسان دەتوان گۆشتیان بۆ دابنرێت بگیرێن و دواتر بخرێنە ناو ئۆتۆمبیل. ڕێگایەکی دیکەمان هەیە کەچپۆلی پێڵەن کە ئەم ڕێگایە وەکو شێوازێکی بازنەیی هەیە و ئاسنێکی پێیە بۆ ئەو سەگانەن کە پەلاماری مرۆڤ دەدەن دڕندەنە دەتوانرێت بگیرێن بەم شێوازە. ڕێگایەکی دیکەمان هەیە کە ئەویش لەلایەن ئەو هاوڵاتیانەوە کۆ دەکرێن کە ئاشنایەتی و دۆستایەتیەکی باشیان لەگەڵ ئەو سەگانە هەیە لە کوچە و کۆڵانەکانیان لە گەڕەکەکانیان هەیەە دەتوانێت لە ڕێگای ئەوانەوە. اینجا ئەم میکانیزمە وا باو بوو کە لە بەرامبەر ئەوە هاوڵاتیان پاداشتێکی بە هەر هیچ نەبێ بچووکیش بکرێن لە پای ئەوەی کە بنێردرێن بۆ shelter ەکان. ڕێگای پێنجەمین کە ڕێگایەکە هەر حەزیش ناکەم باسیشی بکەم کە بەڵام ئەوە بە تفەنگی بێهۆشکردنە، ئەمەش لە سەرەنجام دەبێنە ئەم حاڵەتی ئەوی ئاخیر ڕێگا ئەو تفەنگی بێهۆشکردن ئەمە بۆ کام جۆرە سەگ بەکاردەهێنرێت؟ ئەم سەگانەی کە زۆر هارن و سەگی هاریان پێدەوترێت، بەڵام ئەمە جگە لەوەی کە ئازار بەو سەگە ئەدا هەستیاریشی بەرامبەر دروست دەکات، لەبەرئەوەی ئەو سەگە کە دەنگێکی بەرز بڵاوەکاتەوە بۆ سەگەکانی دیکەش دەترسێن پێوەی بەم شێوەیە. ئەم پرۆسەیە یانی بڕیارە چەند بخایەنێت؟ خێرا دەبێت یان کەمە؟ چەند ڕۆژ چەند ڕۆژی دەوێت؟ بە دڵنیاییەوە ئەم پرۆسە کە میکانیزمی بۆ دیاری کراوە بەپێی ئەو میکانیزمەی کە ئەنجامەدرێت کاتی پێویستە بە دڵنیایەوە، چونکە خۆت دەزانی هەر بە تەنها شارۆچکەی دارەتوو ناحیەی دارەتوو نییە، تەواوی سنووری قەزا و ناحیەکانی پارێزگای هەولێر و ناو سەنتەری هەولێریش بێبەش نینە لە سەگی بێلانە. کاتەکە دیاری کراو نییە، بەڵام ئەوەی لەسەرمانە بتوانین بە ماوەیەکی کەم بنبڕیان. ئەمڕۆ یەکەم ڕۆژ بووە هەڵمەتەکە دەستی پێکردووە، لە یەکەم ڕۆژدا ئەنی ئەگەر ژمارەیەکتان لابێت چەند سەگتان ناردووە با بڵێن ڕاو کردووە گرتووتانە پاشانیش ناردووتانە بۆ ئەو shelter ە؟ بە دڵنیایی ئەمڕۆ خۆت باش دەزانی کە لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەشا ئاماژەمان پێکرد کاری کۆکردنەوەی سەگی بێلانە بە شەو دەکرێت چونکە هاوینە، بەڵام ئەوەی ئەمڕۆ کردمان تەنها بۆ ڕاگەیاندنەکان بوو بۆ ئەوەی ئەو هەڵمەتە کە لە ڕۆژی خۆیان دەست پێ بکەین. لە سەرەتای هەڵمەتەکەش لە ماوەی ئەتوانم بڵێم کاتژمێرێک 8 دانە سەگمان گرت و ناردمان بۆ shelter تایبەت بە کۆکردنەوەی سەگ. بەس وەکو ئاگادار کردنەوەک بوو، بەرچاو خستنێک بوو، ڕاکێشانی سەرنجی خەڵک لە ڕێگەی میدیاوە. ئەوەی دیکە بە شەوان دەست پێ دەکەن ئەم پرۆسەیە؟ هەتا ئەو میکانزمەی کە بۆمان دیاری دەکرێت ئیتر بە شەوان، چونکە ئەمە هەر بە تەنها تیمی شارەوانی نییە ئەم کارە دەکا، باشە. تیمەکانی دیکەشن veterinary خۆت دەزانی ئەمە لەوانەیە پەلاماردان دروست ببێت، دەبێت تیمی veterinary ت لەگەڵ بێ بۆی بتوانی ئەم کارە ئەنجام بدەیت. باشە ئەوە دوای ئەوەی کە دەنێردرێت بۆ shelter ەکان لەوێ چیان لێ دەکرێت؟ ئەوەی من وەکو شارەزای شارەزای تەواوم نییە لەوەی لە shelter، چونکە ئەوە لەگەڵ دەبێت لەگەڵ دکتۆر هێمن قسە بکرێت سەبارەت بە بەڕێوبەری shelter ەکەیە، بەڵام ئەوەی من بیستوم و لە جەنابیان کە دەڵێ یەکەم جار ڤاکسین دەکرێن بۆ ئەوەی تووشی هاری نەبن و تووشی ئەو ڤایرۆسە گوازراوانە نەبن کە لە ئاژەڵێک لە سەگێک بۆ سەگێکە یان بۆ هاوڵات هاونیشتمانیان دروست. قسەیەک هەیە دەڵێن لەوێ جۆرێک لە دەرزی یاخود نازانم شتێکی لێ دەدەن بۆی ئەو هاری و کۆمەڵێک بابەتی دیکەی یاخود زاوزێ و ئەوانەیان نەمێنێت پاشان ڕەنگە بەڕەڵایان بکەن ئەو قسەیە تا چەند ڕاستە؟ من ئەوەم بەم شێوەیە نەبیستوە بەس تەنها ئەو ڤاکسینەی کە لێ ئەدرێت تەنها هاریەکەی ئەگەر نا باوەڕ ناکەم باشە ئەگەر دووبارە بخرێنەوە ناو هاوڵاتیان یانی هیچ هیچ بەتەئکید وانیە؟ ئەی سەبارەت بەوەی کە هاوڵاتیان چەند هەماهەنگن لەگەڵ ئێوە لە گرتنی سەگەکان ئایا کەس مەسەلەن هەبووە بڵێت بێتە پاڵتان بڵێ ئێمە هەماهەنگی دەکەین دەتوانین هاوکارتان بین لەوەی کە سەگەکان بگرین؟ تەبعەن ئەمڕۆ بە خۆشحاڵیەوە وێنەشمان هەڵبەتە گرتووە لە کاتی هەڵمەتەکە ئۆتۆمبێلێک ڕایگرت دوو سەگی پێ بوو بۆ ئێمەی هێنا ئەمە جێگای خۆشحاڵی بوو کە هاوڵاتیان دوێنێ کە ئاگاداریمان بڵاو کردەوە لە page ەکانی تایبەت بە page ی شارەوانیمان بە خۆشحاڵی و هاوڵاتیان هاوکار بوون و ئەو هاونیشتمانەی کە لەگەڵمان کاری دەکرد خۆبەخش بوو توانی شەش دانە هەر خۆی بیگرێ و بە دڵنیاییشەوە هاوڵاتیان زۆر ئەم کاریان بەلاوە پەسەندە و بەڵێنی ئەوە دراوە کە لەگەڵمان هاوکار بن چ ئەوان چ ڕێکخراوەکانی تایبەت بە ئاژەڵ دۆست ئەوانیش ڕەزامەندیان دا و بۆی هاوکار زۆر باشە. لەگەڵ ئەو تیمەی کە ئەو سەگانە ڕاو دەکەن یاخود دەیانگرن هیچ پۆلیسێک تیمی پۆلیس یان ئەمانەتان لەگەڵتان چ تیمێکتان لەگەڵ هەیە؟ ئەوەی لەگەڵ ئێمە بوو تیمی بنکەی تەندروستی دارەتوو بوو کە veterinary بوو بۆ ئەوەش بوو لەگەڵمان ئامادەبن ئەگەر خوا نەخواستە حاڵەتێکی پەلاماردان گازگرتن هەبواە بەڵام سوپاس بۆخوا بە هیچ شێوێک ئەو شتە ڕووی نەدا لەبەرەوەی زۆر بە شێوازێکی سەردەمیانە و ڕێک و پێک و زانستیانە کارەکان ئەنجام زۆر باشە دەمەوێ دوا پرسیار ئەوەت لێ بکەم هەندێک کەس سەگی هەیە دەڵێ ئەو سەگە هی منە ڕێگە نادەم لەوەی کە دەستگیری بکەن یاخود بیبەن لە کاتێکدا سەگەکەشی بەڕڵا دەکات لەگەڵ ئەمانە چۆن هەڵسوکەوت دەکرێت؟ کاک هەندرێن هەر ئەمڕۆ حاڵەتێکی. مەبەستم سەگی ماڵی نییە. ئا سەگی ماڵی نا ئەو سەگانەی جاری وایە سەگی دڕندەشن لە دەرەوە بۆ پاسەوانی کابرا سوودی لێ وەردەگرێت دەڵێ نامەوێت بەڵام لەگەڵ ئەوەشدا زیانیشی هەبوو ئەم جۆرە سەگانە لە کۆڵان و لە لارولا. هەر ئەمڕۆ حاڵەتێکی وا ڕوویدا. باشە. دوای ئەوەی سەگێکمان گرت و خستمانە ناو ئۆتۆمبێلی تایبەت بە کۆکردنەوە دواتر بۆ shelter بە نزیکەی نیو کاتژمێر دواتر پەیوەندی پێوە کردم وتی منداڵەکەم دەگریێت دەڵێ ئەو سەگەتان بردوێتەوە ماوەیەکی دوور و درێژە ساڵێکە دوو ساڵە لە دەرەوە چۆن بڵێ ئاشنایەتی لەگەڵ دروست کردووە داوای کردبوو کە بۆی بگەڕێنەوە ئێمەش وتمان نابێت چونکە ئەمە بڕیار و فەرمانە دەبێ جێبەجێ بکرێ بچێتە shelter. سەگێکی ماڵی بۆ بکڕن و جوان و ناسک بۆ ئەوەی ژیر بێتەوە. بەڕێز ڕەوەند قادر بەڕێوبەری شارەوانی دارەتوو زۆر سپاس ماندوومان کردیت کاک ڕەوەند سپاس.